باوەڕ ناکەم هیچ میلەتێک هەبێ کێشەی لەگەڵ، ینی ئەم کێشە وجودیە هەبێ کە کوردەیەتی. ینی کورد نەک هەر لە سەردەمی تازە، لە سەردەمی کۆنیشا کێشەکەی کێشەی بوون بووە. هەر لە ناو ئەو کاتێک کە ئەو سیستەمە لە حەزارەتی ئیسلامی کە سیستەمێکە بوو، ئەو تخوا پەنجەرانە داخ. یانی کورد بامان شێوە لەو سەردەمە شاهین نەکراوە، ئەو سیستەمە قبولی نەکردووە. تاوان من لەو کتێبەی بوونی نەتەوەیەکە بە شوێنە مشکلە ڕۆشتوم کە مشکلەی کورد چییە؟ ئایا مشکلەی کورد لەگەڵ فارس و تورک و عەرەب و پارتەوانەیە کە کوردیان بەسەرا دابەشکراوە، یا ئەسلی کێشەکە لە شوێنێکی ترە و کێشەیە لەگەڵ ئەو سیستەمە جیهانیەی کە ڕێگە دەدا دەوڵەتێک دروست ببێت و لەگەڵ نظامی دەوڵەت نەتەوە خۆیە، ئەو دەوڵەتێک کە هەیە سیستەمەکەی چۆنە، ئەو فۆرمەی کە دەوڵەتی نەتەوە هەیەتی بۆچی لەم مادە شێوەگیر نابێ؟ ئەی باشە ئەو مادەی کورد کێشەکەی لە چیایە؟ بۆچی ئەم شێوەیە وەرناگرێت؟ لەبەرەوە من لەوێ باس لەوە دەکەم کە کێشەکە لە ئەسڵا لەگەڵ ئەو سیستەمایە، لەگەڵ ئەم هینانانە دەوڵەتانانە کە بەسەریانە دابەشکراوە. وە لێرەوە ئێمە کێشەکەمان هەست دەکەم کێشەیەکە، کێشەیەکی تەجیل کراوە، ینی هی ئێستا نییە، کێشەیەکە لەوەتەی ئێمە کورد وەکو کورد وجودی هەیە ئەم کێشەیە لەگەڵ یا گەورە بووە. یعنی کورد وەکو نەتەوەیەک وایە کە هێشتا کو ناتوەتە بوون، هێشتاک لەدایک نەبوو. ئەم لەدایک بوونەی مامانێکی دەوێت، پێویستی بە مامانێکە کە بتوانێت فعلەن لەو سکە لەو تاریکیە بێنێتە ناو جیهانەوە. و من زەمەنێکی زۆرە کە بیر لەوە دەکەمەوە پێشی چوزانم لە نەوەدەکانەوە، لە کۆتایی نەوەدەکانەوە من بیر لەم کێشەیە دەکەمەوە. پێم وایە ئەوەندەی کە بیرم لەم کێشەیە کردبێتەوە هەست دەکەم ینی پێویستمان بە فەلسفەی گریکی هەیە تا مامانی ئەو لەدایکبوونە بکات. واستیش دەکەم لە دایکبوونی کورد، ینی هاتنە دەرەوەی لە ناو ئەو سکە، بەڕاستی مەوزوعەکە دەوڵەت نییە، ئەوە نییە بەبێ بە دەوڵەت لەدایک دەبێت، چونکە دەوڵەت ئەسڵەن خۆی بکوژی کلتورەکانە. ینی دەوڵەت دەخوازێ، دەوڵەتی مۆدێرن کلتورێک کۆمەڵە وەستا دروستی کەن، ئەم کلتورە لەسەرەوە بسەپێنن بەسەر خەڵکە. بەڵام کورد وەکو میلەتێک شوێنی پەیدابوونی هینەکانە، کلتورەکان، هەر ئەم فرە کلتوریە کە لە ناو ئێمە هەیە و بەردەوامیش ینی کلتوری تازە بەرهەم دێت، شتێکی ینی هێزێکی فعال لە ناو کووردا هەیە بۆ بەرەمهێنان، بۆ داهێنانی کلتور. یعنی ئێمە کاتێک کە بیر دەکەینەوە لە هەورامانێکی بچووکی وەکو کۆمەڵە لادێکە لەو شاخانەن ئەو کلتورە گەورە دەوڵەمەنە هاتووەتە دەرێ، ئەمەمان بۆ دەردەکەوێت کە فعلەن هێزێکی کلتور داهێن لە ناو کووردا، ئەو هێزەکە لە ناو هەر میلەتێکە هەیە کلتورەکەی داهێناوە تا ئێستا بە فەعالی ماوەتەوە و کار دەکات. لەبەرەوە مەوزوعی دەوڵەت ئەو لەدایکبوونە نایەنێتە ئاراوە و ئێمە شتانێکی مامانێکی ترمان پێویستە بۆ لەدایکبوونەکە. و گریک، فەلسفەی گریکی، ئەم تێکستانی کە ئێستا دەیخوێنین و کە ئەمڕۆ وانەیەک لەو تێکستانە دەخوێنین، مامانی ئەو حەزاراتانەی کردووە کە لە دوای خۆیەوە هاتوون. ئەگەر گریک نەبوایە هەرگیز شتێکت بە ناوی حەزارەی ئیسلامی نەبوو، شتێک نەبوو بە ناوی فەلسفەی ئیسلامی و تەسەوفی ئیسلامی و ئەمانە وجودیان نەدەبوو. لەگەڵ فەلسفەی گریکی نەبووە ئاسان ئەو علومانەی کە پێیان دەوتێ علومی دین هیچ کامیان وجودی نەدەبوو. ئوسول فقه بەبێ لۆجیکی ئەڕستۆ وجودی نییە، چونکە هەموو مستەڵحەکان مستەڵحاتی لۆجیکین و هەر شتێکی تریش دواتر هاتووە ڕەبتی بە گریکەوە هەیە، ڕەبتی بە مامانی گریکەوە هەیە. بامان شێوە ئەوەی کە پێی دەڵێن حەزارەی ڕۆمانی، ئەویش بە شێوەیەک لە شێوەکان ئەسەن لە لوتکەی خۆیە لە سەرەتا نا، بەس دواتر هەتا گریک مام نایەتە ناو ڕۆمانەوە، ڕۆمان نابێ بەو ڕۆمانێک کە هەیە. و ئەو فەلسەفەی لاتینی کە پێی دەڵێن فەلسەفەی لاتینی، ئۆگستینۆ و. تۆما ئاکویناسە و ئەوانەی کە هەن، ئەمەی نابێت لە کاتێکا بە شێوەیەکی غەیر موباشر یانی لە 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 عەرەبەکانەوە لە تێکستە عەرەبیەکانەوە فەلسەفە گوازراوەتەوە بۆ ڕۆمانەکان. لەبەرئەوە فەلسەفەی گریکی ئەوروپیەکان کە خۆیان خاوەنی فەلسەفەیەکی تایبەت بە خۆیانن و لە دوو شوێن فەلسەفە بە مانا ڕاستەقینەکەی پەیا بووە سەری هەڵداوە یەک گریک دوایەوە ئەوروپیەکان. ئەوروپیەکان فۆرمێکی تازەیان نوێی ئەوروپیان بۆ فەلسەفە هێنایە ئاراوە لەگەڵ ئەوەشا فەلسەفەی گریکی مامانی ئەو حەزارەتە ئەوروپیەیە. مامان لێرە بەو مستەلەحە هەر سوکراتیە بەکاری دێنم کە لە مەوزوعی مەعرفە پێی وایە ئەگەر ژن منداڵەکەی منداڵێکی بایلۆجی و مادی بێ پیاو لای ئەو منداڵێکی هەیە ئەم منداڵە منداڵێکی ڕۆحیە و لە مامانی دەوێت لەوێەوە ئەو دەڵێ من ئیشەکەم هەر وەکو دایکم وایە دایکم مامان بووە منیش مامانم. مامانی ئەوەم ئەو ئایدیایانەی هەیە لە ناو تۆ یارمەتیان دەدەم بێنە دەرێ. جا فعلا فەلسەفەی گریکی خۆی نەک هەر سوکرات هەر فەلسەفەی گریکی مامانێکە بۆ ئەوەی ئەوەی کە نەهاتووەتە دەرێ کۆمەکی بکا بێتە دەرێ. و ئەوەی کە من دەڵێم کورد لە ناو سکی دایکایەتی مەبەستم لە جەستەکەی نییە. مەبەستم لەو ئایدیایەی ئایدیایە کە هەیەتی. ئەو ئایدیایەی تەنانەت بەرام لەبارەی خۆیەوە هەیەتی. یانی ئێمە هیچ تاکو تەسەوری خۆمان بەرامبەر ئەوەی کە کورد وەک ئایدیایەک تەسەورێک نییە هێشتا. هێشتا ئەم تەسەورە لەناو تاریکیایە. و ئێستا بڵێ کورد چییە؟ یانی بە کەسێک بڵێ پێناسەت بۆ بکا بەپێی ئەوەی کە هەیە پێناسە ناکرێت. یانی هیچ تاکو ئەو ئایدیایە فۆرمی وەرنەگرتووە. ئەمە چی دەیکات؟ فەلسەفەی گریکی دەیکات. و لەبەرئەوە گەڕانەوە بۆ فەلسەفەی گریکی بۆ کورد لە هەموو میللەتێک، یانی کورد لە هەموو میللەتێک زیاتر پێویستی بەوەیە. بۆچی؟ چونکە پێویستی بە لەدایکبوونە. جا هەر لەمەوە کە ئەمە گرنگە، ئەو پرۆژەیە کە من دەستم پێکردووە و بە هیوام لە داهاتووشا کەسانێکی تر بەشداری ئەو پرۆژەیە بکەن چ لە وەرگێڕانی تێکستە گریکیەکان چ لە لێکدانەوەیەکی کوردیانە چونکە ئەو تێکستانە یانی حەتا فعلەن بە کوردی نەدوێن کورد ناتوانێ بیان بیستێ بە کوردی دوانی ئەو تێکستانە یانی ئەو کەسانەی کە دێن لێکدانەوە بۆ ئەو تێکستانە دەکەن دەبێت جارێکی تر بگەنەوە ئەو بیرکردنەوەیە یانی نەک زمانەکە تەرجەمەکردن ئاسانە تۆ لە زمانەوە بۆ زمان بیکەیت بەس گەڕانەوە بۆ بنەمای ئەو فکرانە، بیرکردنەوەیەک بڕوا بزانێ ئەڕستۆ ئەوەی لەناو عەقڵیا بووە چۆن ئەم ئەمەی ئەم تێکستەی پێ بەرهەمێناوە ئەمە سەختە. بەڵام لەگەڵ ئەوەشا تا ئێمە نەتوانین یانی بیرکردنەوەی ئێمە نەگاتە ئەو شوێنە ئێمە ناتوانین وا بکەین فەلسەفەی گریکی بە کوردی لەگەڵمانا بدوێ. بە کوردی لەگەڵمانا بدوێ یانی چی؟ یانی بە شێوازێکی کوردیانە ئەو ئایدیایانە جارێکی تر بێنێتەوە ئارا. کاتێک کوردیانە دوا ئەو کاتێ ئێمە مەیل پەیا دەکەین بۆ خوێندنەوەی. ئەو کاتێ ئێمە حەز بە خوێندنەوەی دەکەین چونکە لەگەڵ ئێمە دەدوێ. جا لەبەرەوە پرۆژەیەکی ئاوا هەست دەکەم لەوانەیە کەسێک بیرکاتەوە بڵێ باشە وا یانی لەم سەردەمە مۆدێرنا و لەم سەردەمە تازە ئەمە ینی چ سوودێکی هەیە ئەوەی تۆ دەیکەیت فەڕزەن بیری لێ دەکەیتەوە خەڵکانێک دەمێکە کردویانە و بەر لە هەزار ساڵ کرد کراوە بەس ئەمە لە ڕاستیا بۆ فەلسەفە قسەیەکی بێمانایە و تا ئێستاش ئەوروپا ناتوانێت خۆی لە هەر مەجالێک لە مەجالەکانی زانستا بە بێ ئەڕستۆ ناتوانێ قسە بکا. یەکەم جار کە باسی قانوون دەکا دەبێ باسی قەوانینی ئەفلاتوون و باسی سیاسەی ئەڕستۆ بکا. باسی ئەخلاق دەکا هەر دەبێ بگەرێتەوە بۆ ئەو. باسی ئیستاتیکا دەکا هەر دەبێ بگەڕێتەوە بۆ ئەو. یانی بە ناچاری تۆ دەبێ بگەرێیتەوە بۆ گریک. جا لێرەوە فەلسەفەی گریکی زەرورەتێکە بۆ ئێمە. بە هیوام ئەمە دەرگایەک بێ و ئیتیمامە بە ئەو فەلسەفەی گریکی پەیا ببێ تاوەکو ئێمە وەکو وتم ببێتە کۆمەکێک بۆ ئەو لە دایک بوونە بۆ ئەوەی ئێمە هوشیاریەکی تازە بێتە ناو ژیانمان و قۆناغێکی زەمەنی بکەوینە ناو زەمەنی خۆمانەوە. و ئێمە لە زەمەنی خۆمانا نین، لە زەمەنی ئەوانی تراین. ئێمە پێویستمان بەوەیە بکەوینە ناو زەمەنی.